ڕێکەوتنی نێوان هەولێر و بەغدا سەبارەت بە نەوت واتە هەناردەکردنەوەی نەوت جگەلەوەی کاردانەوەی ناوخۆیی بەدوای خۆی داهێناوە کاردانەوەی دەرەکیشی هێناوە هەر ئەمڕۆش یاریدەدەری وەزیری دەرەوەی ئەمریکا لا پەیوەندێکی تەلەفۆنیدا لەگەڵ مەسرور بارزانی سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان پیرۆزبایی ئەو ڕێکەوتنەی لێکردن لەلایەکی دیکەشەوە ڕووسەکانیش پشتگیری خۆیان بۆ ئەو ڕێکەوتنە دەردەبڕن کەواتە گرنگی ئەم ڕێکەوتنە لە چیداە دەمانەوێت هەندێک پرسی زیاتر لەسەر ئەم بابەتە بکەین بە میوانداری زۆر بەڕێز دکتۆر بیلال وهاب توێژەر لە پەیمانگای واشنگتۆن بۆ سیاسەتی ڕۆژهەڵاتی نزیک کە ڕاستەوخۆ لە ڕێگای سکایپەوە لە واشنگتۆنەوە لەگەڵماندایە کاک دکتۆر بیلال سڵاوتان لێبێ خۆشحاڵین کە جارێکی دیکەش بەشدارن لەگەڵمان لە ژووری هەواڵی کوردستان 24 بە دڵنیاییەوە ئێوە ئاگاداری ئەم ڕێکەوتنی نێوان هەرێم و بەغدان کەواتە گرنگی ڕێکەوتنی هەرێم و بەغدا لە مەسەلە و پرسی نەوت و هەناردەکردنی لە چیدایە سەرەتا جەنابی حاکم سڵاوت لێبێت میشە ڕۆها خۆشحاڵم لە خزمەتتان ئەم ئیتفاقە تازیکەوە لە نێوان هەرێم و بەغدا کراوە بەڕاستی گرنگە چونکە لە هەموو لایەکان تایە قازان گیان کردووە تایە سودمەندن چونکە ڕاستی ڕاگرتنی نەوتی هەرێمی کوردستان زەرەری بۆ چەند لایەنێک هەبوو بۆیە کە ئیتفاقێک بکرێت هەموو لا قازانجەکەن هەرێمی کوردستان قازانجەکە بەوەی کە ڕۆژانە نزیکەی 20 بۆ 22 میلیۆن دۆلاری زەرەر ئەکرد کە ئەم بۆریە داخرابوو ئەم داهاتە بێتەوە خەزەنەی هەرێمی کوردستان حکومەتی عراقی قازانجەکە چونکە ئەو بۆریەی کە ڕاگیرابوو تەنها نەوتی هەرێمی کوردستانی ڕەوانە نەدەکرد بەڵکو نزیکەی 75 هزار بەرمیل نەوتی حکومەتی عراقیش کە لە بیرەکانی کەرکووکەوە دەهات ئەویش لەڕێی ئەم بۆریەوە دەچوو کەواتە ئەوانیش ئەو داهاتەیان دەسەکەوێتەوە و هەروەها کۆمپانیاکانی نەوتیش بە هەمان شێوە کە پشتدەبەستن بە داهاتی ئەو نەوتە بۆی کەوا پارەکەیان وەربگرنەوە بۆ تورکیاش تەمعاەن هەڵبەتە زەرەر ئەکات چونکە ئەویش خۆ ئەو نەوتە بە خۆڕایی نانێرێ لە حکومەتی عراقیش و لە حکومەتی هەرێمیش کری ناقلکردنی ئەو نەوتە وەرەگرێت بۆیە ڕاگرتنەکەی ڕاستی زەرەرێکی ئابووری بۆ هەموو لایەنەکان هەبوو چارەسەرکردنەکەی ئەبێتە هۆی لای کەمکردنەوە و ڕاگرتنی ئەم زەرەرانە زۆر باشە کاک دکتۆر بیلال هەر بەپێی ڕێکەوتنەکە جێگری بەڕێوەبەری کۆمپانیای سۆمۆ دەدرێتە کورد ئایا ئەمە ئەوە دەگەێنێ کە ئیتر لە مەولە نەوتی عێراق یا بە هەرێمی کوردستانیشەوە بە هاوبەشی لە نێوان هەرێم و بەغدا ڕەوانە دەکرێ وانییە لە ڕاستیە زۆری ماوە بگەینە ئەو دەرەنجامەی کەوا جەنابت باست کرد ئەمە هەنگاوێکە یاخود ئەکرێ بڵێ ئاماژەیەکە بۆ هاوکاری نێوان هەرێم و بەغا بۆ ئیدارەکردنی مەلەخی نەوت بەڵام لە ڕاستیە پێویستی بە لەوە زیاتر هەیە ئەگەر مانەوێ ئەم دوو پیشەسازیە هەم لە هەرێم و هەم لە بەغا پیشەسازی نەوت و گاز وابێت کە بەیەکەوە وابەستە بن و بەیەکەوە کار بکەن لە جاتیەوەی کە وەکو چەند ساڵە لە 2014 تا ئێستا دژ بەیەک کاریان کردووە ئەگەر مانێ بەیەکەوە کار بکەن تەنها دانانی جێگری سۆمۆ بە کەسێک کەوا لە هەرێمی کوردستانەوە نزیک بێ بەوە تەواو نابێ لە ڕاستیە پێویستی بە دەرکردنی یاسای نەوت و گاز هەیە و سەر ڕای ئەوەش پێویستی لەوە چێ بە دەرکردنی یاسای دابەشکردنی سامانەکان هەبێت بۆیە بۆ ئەوەی کە ئەم ئیتفاقە نەبێتە یانی ئیتفاقی دوانزەهەم چونکە تا ئێستا یانزەی تری لەم جۆرە کراوە بەڕاستی کەوا سەرۆک وەزیرانێکی تازە دێت و لەگەڵ حکومەتی هەرێم جۆرێک لە ئیتفاقەکەن لەبەرەوەی کە جۆرێک لە وەگوڵی خەلەلێک هەیە لە دەسەڵاتی نێوان هەرێم و بەغا بەڵام هەر کە دۆخەکە گۆڕا بە قازانجی هەرێم بێ ئەوە هەرێم لێ پەشیمانە بێتەوە بە قازانجی بەغا بێ ئەوە بەغا لێ پەشیمانە بێتەوە من لەگەڵ مالیکی کراوە لەگەڵ عەبادی لەگەڵ عادل عەبدولمەهدی تەنها لەگەڵ کازمیش کراوە ئێستش بۆ ئەوی کەوا ئەم ئیتفاقی کە ئێستا ئێمە پیرۆزبایی لێ یەکەین و رووسیا و ئەمریکاش پیرۆزبایی لێ یەکەن نەبێتە وەکو وتم ئیتفاقی دوانزەهەمی فەشەل پێهێنراو بەڕاستی پێویستە مەسەلەی یاساکە بە گرنگی وەربگیرێت لە پەرلەمان زۆر باشە کاک دکتۆر بیلال لە قسەکانی ئێوە بەڕاستی پرسیارێک دێتە پێشەوە ئەو شەوەیە کە مەسرور بارزانی سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان هەم لە بەغداوە لە کاتی واژۆکردنی ڕێکەوتنەکە هەم لە کوردستانیشەوە دەڵێ هیوادارین ئەم ڕێکەوتنە بە زووترین کات وەکو خۆی جێبەجێ بکردێ بەڕای تۆ مەبەست لەم قسەیە چییە مەبەز لەو قسەیە بێمتمانەییە ئەو بێمتمانەیەی کەوا ئاماژەم پێکرد نە بەغدا متمانەی بە هەولێر هەیە و نە هەولێریش بەڕاستی متمانەی بە بەغدا هەیە و دەفەی بێمتمانەیی بوون
لم صالاني رابر دوا بتعبتي دوا قراري محكمة دستوري دوا يوي كهنلق لميليشيا كان هيرشيان كده سركرتي وزي هريمي كروسان أمانا هم يوي كردوا ك أم بيمتماني كواصالاني رابر دوا هرهبوا راسي قول بيتوا باش بويا هولير شاوي لبغدايا كوا احترامي أم بريالة بقري زور باشا كاقي دكتور بلال دوا برسيار بردوام أمريكا يكان يقصدكن من دمين السرنجو تيبيني إيوة شيئا يعني أوان دلين هرمي شي بهز لعراقي شي يقرتو دا باشا ما إسار ريكوتني لسر هنار دكرني نوت كراوتو هروها هول دري ياساي نوتو قازيش درب تشيندري لبرلماني عراق كواتا ما بس لما شي هرمي شي بهز لناو عراقي شي يقرتو دا شون اما راستي خوي هاد امبرياره بنودي امبرياره اشتكي تازنين راسي چنها صاله ام اتفاقاتنا هن بلام لراسيا امريكا يعني راسيا هريمي كروسان وحكومتي هريمي كروسان رازين ابو بشكل ام اتفاقه چونك سربخويي ويقلابون وين وتكلاي هريمي كروسان زياتر لقازانجي برپرساني حكومتي هريم بو لويكا كمترين وبچوكلي وابستبوني با ببغداوها بيت براي من امريكا تركيا بوريا كي داخس بغداش وهريمشي ناتشارك كوا اتفاق بكن كوا تاقر راسكي بوي اتفاقك بخوشي وبازاتي ام دولانا نكرا واقد ناكرا اقر هاتو بفشاري تركيا وبفشاري قراري محكمين ودولتين بوايا چونك وكو اماجن فكر بمتمانيه كي زور هيا وهدو كيشان راسكن چونك براسي هم هريم فيالي كردوا وهم بغداش فيالي كردوا بمت شبلك بدو دزلي ادري بيك دزلي نادري أما للايك أمريكا إسكرا وعف الله وعما سلفيك وهنغاوي كيباشا برو بيشو وبالمو كوتن بويكوا اتفاقي كي سياسي نبيت اتفاقي كي قانوني وياسائي بيت براسي بيويسي با چونة برلمان هي أما خالي دوام خالي سيام أمريكا بي خوشا چونة كروساني كي بهزو كروساني يكوا براسي كيشبو عراق دروس نكا اگر راسي كي تبيع واتا صالاني اك أمقسانا كأكرا خلق اتهام اكرا بعراق تيبونو هتا دوائي بلام لكوتايا لدوائي رفراندومو ودر كوتوا ك امريكا سياسه العراقي هي اوباما ناوي نابو وان عراق بوليسي هرمي كي بهزه وهرمي كوا يكم دهاتي هبت يا ساكاني باريس راوبن دستوري عراق وفدراليه باريس راوبت بلام لنا اخوي خويش يا براسي دبي يا سي بوجي هبت دبي ام كي انا هي نو لما لنا شفافي تو يقلاي بكريتو بو كوا هرمي كي بهز باش دار بيت لبهز كردني عراق نوكو بيت بشك لبيانو بغابوي كوا هميشه هريمي كرسام كاتا بيانو بولاواس كدني هريمي شو لوازموني عراق زور باشا زور باريس دكتور بلال وهاب توجل بيمانغاي واشنطن بو سياسه الروشالاتين نزيك راستو خو لواشنطن ولا قال ما بو سباس بو بشاري كنتال قال ما سباس بويو خواتان لقال